کاتەدان باش خوێندکارانی خۆشەویست. محاضرەی ئەمڕۆمان دەربارەی کۆنترۆڵ ئۆف ئینەرجی متابۆلیزم ئەند دایابێتیس مێلیتاس ئەمڕۆ لەسەر ئەم بابەتە ئەخوێنین. یەکەم جار بە هین دەست پێگەین بۆدی فیول ستۆر ئەند یوتیلایزیشن. اما لشمانا فیول به شوی چی ستوریج به مینلی به شوی کربوهیدرات به شوی کربوهیدرات باشه دو هم به شوی فات یکم جار که اما انرژی خوین به شوی گلوکوز ایتر زیادگی به شوی گلایکوجین لیور خزنه بید باقی کشی بەشێکشی لە مەسڵز ئەوش کاربۆهیدراتە خزنە بێ ئەم دوو ستۆرجە کاتێ پڕ ئەبێت ئەبێت گلوکۆزەکە یا کاربۆهیدراتەکە تەحویل ئەکرێ بە چی ئەکرێ بە چەوری و هەڵەگیرێ بەڵام بۆ پرۆتین ڕاستە پرۆتین وەکو سۆرسی ئینەرجیە بەڵام کلیر ستۆرج ئۆف ئینەرجیمان نییە ئەوەی هەیە بەشێکە لە پێکهاتەکانی نەش تەنها و ئەمینۆ ئەسیدانە نەوێ کاتی لە خوێنان ئێمە لە ڕووی بایۆکیمستریەوە ستۆریجێکی دیاری پرۆتینمان نییە. تەمان ئێمە وتمان لە سێ سەرچاوی سەرەکی ئینەرجی وەرەگرین لە ئینەرجی گەبێن سەیریکەین لێرە لە کاربۆهیدرات لە لیپید و لە پرۆتین باشە؟ After digestion, ئەم سێ مۆلیکیولە کە سۆرسی ئینەرجی بۆ ئێمە باشە first they must be digested to their building block. بۆ نمونە کاربۆهیدرات ئەبێ بشکێ و ببێتەوە بە مۆنۆسەکەراید و ئەوانە ببێت بە گلوکۆز فرکتۆز ئەگەر ئێمە کاربۆهیدرات بە شێوەی لاکتۆز بخۆین سوکەرۆز بخۆین یا مانۆز ئەوانە بێ بشکێندرێن بۆ مۆنۆسەکەرایدەکە ئەمانەی کەوتم دایسەکەراید ئەگەر پۆلیسەکەرایدمان خوارد بە شێوەی گلایکۆجین یان ستارچ ئەبێ هەر بشکێت و دایجێشن بکرێت پێش ئەوەی ئەبسۆرپشن بکرێت و لەش وەرەگرێت هەروەها ئێمە وتمان 90%ی خواردنەکەمان چەوریەکەمان ئەو چەوریەوە ی خۆین بریتیە لە چی لە فات باشە فاتیش ئەبێ دایجێشن بێ ببێ بە چی بێ بە فری فاتی ئەسید یا مۆنۆ ئەسایل گلیسترۆڵ لەگەڵ دوو فاتی ئەسیدە ئەبێ یەڵا لەش وەرەگرێ هەروەها بۆ پرۆتینەکانیش پرۆتینیش ئەبێ فێرست مەڵفی دایجێستێت باشە بلدینگ بلۆکەکانی چییە ئەمینۆ ئەسیدە و پێپتاید بۆن بەندکراوە ئەمە ئەبێت بۆ ئەوەی ئێمە سوود لە ئینەرجی وەرگرین ئەبێت مۆلیکولەکان یەکەم جار دایجێشن بن و ببنەوە بە بلدینگ بلۆکەکانیان باشە لێرە دوای دایجێشن باشە دوای دایجێشن ئەم مۆلیکولانە ئەبێت چی بێت ئەبسۆرپشن ببێت دوای ئەوە ئەبێت ببێت ببرێت بۆ سایتی ئەم مۆلیکولانە ئۆکسیدەیشن ئەکرێن باشە بۆ نمونە گلوکۆز و ئەمینۆ ئەسید لە ئینتستاین ڕاستەوخۆش نەپۆرتاڵ ڤەینەوە ئەبلێن لەلایەن جگەرەوە وەرەگیرێ یا تشوەکان باشە بەڵام فاتی ئەسید بە شێوەی چی ئەگوازرێتەوە چەوریەکانی تر کۆلسترۆڵ بێ وۆتەر سۆڵبڵ ڤایتامین یا لیپید سۆڵبڵ مۆلیکولەکان لەگەڵ چیە ئەگوازرێنەوە لەگەڵ کایلۆ مایکرۆنە باشە ڕاستەوخۆ ناچنە بڵەدەوە ئەچنەوە چی ئەچنە لیمفاتیک ڤێزڵ لە نزیک دڵ کە دەکتێک هەیە تێکەڵ بخوێنە بێ لیمفەکە پێڵەنجی ثۆراسیک دەکت لەوێ چەوریەکە تێکەڵ بخوێنە بێ و تلەش ئیسفادەی لێکە و دوای ئەوە کایلۆ مایکرۆنەکە ئەچێ بۆ لیڤەر باشە ئەفتەر دایجێستن ئەبسۆرپشن دیس مۆلیکیول مەست بی ئۆکسیدایزد باشە لە تشوەکانە ئەم مۆلیکولانە ئۆکسیدایز دەکرێن دە فیول consumed in excess in the body's immediate energy need is stored. لێرە ئەگەر بێین سەیری ئەمە بکەین ئەو ئینەرجی کە consume کەین in the excess of the body
باشا اوي كزياده اما اي خوين ابيت هالجيري ستور بكري مينلي اسشي فات ان جلايكوجين باشا ليرا او انرجي زياده اي خوين بتايبتي بو كي بو كربوهيدرات بو اگر زياده بو لو كلش بيش بيتي طبعا هالجيري تو سم اكستين بودي بروتين كان اولسو يوز فور فيول باشا تا راديك امانا برايمري فيولن امانا primary fuel used by the tissue glucose followed by what fatty acid بلام امينو اسيد لهني حالتا يعني فيول اكي سركين يا هرشنا او ايش هني كان جسيركين او امينو اسيداني وان راستوخو اسيتال كو انزيم اي ادن بيلانشي كيتوجينيك امينو اسيد اگر ام امينو اسيدا انترميديت كريب سايكل بدن بيانالنشي يعني لين جلوكونيوجينيك امينو اسيد باشا اگه بین لیر سید که اکسیدیشن اف فیول تو جنریت ای تی پی پلنچی ام پروسه رسپایریشن باشا باشا پروسه دروس کردن ای تی پی پلن رسپایریشن طبعا امان ایروبیک و ان ایروبیک پیشتر خندو تانا باشا prior to oxidation carbohydrate converted principally to glucose fat fatty acid and protein to amino acid او يستا باس مان كرت الليرا ام سي موليكولا بو اوي لش استفاده ان لبكا ابيت ببن بشي اسيتال كو انزيم اي بو اوي بسوتين باشا فيرست سكند ستيب ان فيول اوكسيديشن ابيت شي بي ابي او فيولا شي مام داتي اسيتال كو انزيم اي باشا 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 سر سلايد كتير باشا قربين سيري ام رسمه بكين باشا Later, when this fuel oxidizes to CO2 and H2O in our body, the process called catabolism. بپیچوانه شوا اگر هر فیولیک تک شکل تاو سوتا بنمونه هر فیولیک سوتا باشه بو بچی ببورن کاتیک فیول بشوی کربوهیدرات و بشوی گلوکوز یا فاتی اسید یا امینو اسید سوتا و اکسیدایز بو بو سی او تو اش تو او باشم پروسه پلن کتابولیزم باشا انرژی اگه بین سیم رسمه بکن چون انرژی دروسه وید باشا کاتیک لکاتی بو دروزبونی انرژی ابی او الکترونی ریلیز بید که وره گره اکسیجین اکسپتر اکسیجین و اکسپتر لیره سیر راس مگه کن که تک که من پیشتر باس من کردوه باشا الکترون ترانسپورت چینا طبعا ما روه دا باشا لیره H2O اکسیجین که ابه بچی ابه با H2O مانه داته باشا لگل CO2 لگل کاته فیول اکسیدیشن همه باشه انرژی که لفیول اکسیدیشنی فیولا انرژی به شوی چی دست مانه که به هیت باشه به شوی ای تی پی باشه انرژی فرام یعنی ادینوسین ترای فوسفیت باشه اما نیکلوتاید مالام ترای فوسفیت یعنی ادینوسین ترای فوسفیت The energy from this oxidation process generate heat and چی؟ ATP. باشا؟ باشا. اگر بین رای ام رسما سیری بکن ام باشا اما پیلن energy generating pathway باشا اما process oxidation اگه یا باشا مادام مولیکولا کن سوتا اون ببون بچی ابن با H2O CO2 heat and ATP اما پیلن چی؟ مثلا پروسه اکسیدیشن انرژی پرودکشن ویا اکسیدیشن
باشە ئەم پرۆسەیە کەتابۆلیک پاسوەیە. ئێمە ئەم ئەنرژی ئەم ئایتیپیە باشە ئێمە ئەنرژیمان دەسەکەوێ فیولەستوێنین بۆ ئەنرژیمان دەسکەوێ. های ئەنرژی مۆلیکول چیە؟ ئایتیپی. ئەم ئایتیپیە بۆچی بەکاردێت؟ بۆ پرۆسەی بایۆتەنسیس باشە لە لەشا، بۆ دیتۆکسیفیکیشن، بۆ مەسڵ کۆنتراکشن، ئاکتیڤ ئایۆن ترانسپۆرت، تێرمۆجینێسیس. باشە ئەمە لە کاتی ڕیگولیشن ئۆف تێمپرێچەر ئۆف دە بادی باشە، هەروەها مەینتەینینگ ممبرین پۆتێنشاڵ و ئەوانە کە لە نێرڤە سیستەما زیاتر ئەبێت. باشە ئەم ئەیتیپیە بۆ ئەم مەبەستانە لەش بەکارهێنێ، یعنی یوتیلایزیشن ئۆف ئەنرژی یوتیلایزیشن، تەوان ئەنرژی ئین دە فۆرم ئۆف ئەیتیپی. باشە ئەگەر بین باسی خانەکان کەی مەگشتی، ئۆل سێڵ نید کۆنتینیوس سەپلای ئۆف فیول تو سەپۆرت دێر میتابۆلیزم. باشە هەموو خانە بەبەردەوامی فیولی گەرەکە بۆەوەی ئیدامە بە میتابۆلیزم و بمێنێ، یعنی نەمرێ خانەکە. بەڵام لێرە پرسیارەکە چی؟ ئەمە چەند جۆر ئەنرژیمانێ؟ ئەنرژیمانێ بە شێوەی کاربۆهیدرات یا گلوکۆز، بە شێوەی فاتی ئەسید یا بە شێوەی پرۆتین. بۆ هەموو خانەکان باشترین و ئاسانترین و پرایمەری سۆر، سەرەتایترین وزەدەسی بۆ ببا گلوکۆزە. ئیز دە ئیمپۆرتانت ئەن پرایمەری سۆرس ئۆف energy followed by fatty acid. Amino acid become fuel after conversion to glucose. اما مبسی اوانه یا جاروه گلوکو فا امینو اسیدگان راستو خو ناسوتین، هنی امینو اسید معنی ابی ببن با گلوکوز، لگلوکوز شو دوایو اسوتین. اما کامانان و اوتمان پیانالین چی؟ اوانه و پیانالین گلوکو نیوجینیک امینو اسید. باشە ئەگەر بینە سەر ئەم خاڵە، فێرست ئەلیمیتد ئەماونت ئۆف گلوکۆز ئیز ستۆرد ئەز گلایکۆجین، فێرذەر ئێکسێس ئیز کۆنڤێرتێد تو فاتی ئەسید. کاتی ئەمە ئینەرجیە خۆین، بۆ نمونە کاربۆهیدراتە خۆین، تا ئێمە لیمیتد کەپاسیتیمان هەیە بۆ ستۆریجی کاربۆهیدرات. و بە شێوەی چی؟ بە شێوەی گلایکۆجین. لیڤەر 80 گرام ئەتوانێ، 80 بۆ 120 بە گوێرەی سەرچاوەکان ئالو بینە متەفاوتە، یعنی گۆڕاوە. و لە ماسولکەکان شە توانای 400 هەڵگرتنی 400 گرامیان هەیە. باشە ئەوانە ئەتوانێ هەڵگرێ. بەڵام زیادەکەی عادەتەن ئەبێ بە چی؟ ئەبێ بە فاتی ئەسید. باشە کە فاتی ئەسید ستۆریجێکی دوورمەودایە. باشە ئەڵتیمەیت لۆنگ تێرم ئینەرجی ستۆر، یعنی ئەو ئینەرجیەی کە تو بە زیادە ئەیخۆی ئەبێ بە فات، و ئەمەش بۆ مودەتێکی دوور و درێژ لەش ئەتوانێ هەڵیگرێ و بەبێ کێشە. باشە ئینەرجی کۆنتێنت دە کالۆری ڤالیو ئۆف فیول، بۆ نمونە یەک گرام فات چەند کیلۆ کالۆریە دا؟ 9 کیلۆ کالۆری. یەکسانە بە چی؟ یەکسانە بە 36 کیلۆ جول پێر گرام. باشە ئێمە زیاتر بە کالۆریەکە بەکارهێنین. کاربۆهیدرات 4 کیلۆ کالۆریە دا بۆ هەر گرامێک. هەروەها پرۆتینیش 4 کیلۆ کالۆریە دا بۆ هەر گرامێ پرۆتین. باشە therefore it stores more efficient. باشە لێرە بۆچی تەوان ئەمە ئەم خاڵە پەیوەندی نییە بە پرۆتینەوە؟ باشە لێرە ئێمە مەبەستمان فاتە، therefore it is more efficient. ئەگەر بین ئەم خاڵە لای خۆتان لایدەن خەتێک، یعنی بێن بەسەر ئەم خاڵە ئەمە بسڕنەوە. باشە ئەمە لێرە ئەمە دوای باسیەکەین. باشە ئەگەر بینە سەر ئەم بەشە ستۆرینگ ئۆف ئینەرجی ئاز گلایکۆجین ئەن فات ئەن موبیلایزینگ تو دە بلاد ئەندەر دە هۆرمۆنال کۆنترۆڵ. باشە خۆی کاتێک ئەمە ئینەرژیە خۆین، ئینەرژی هەتا سوتاننی و یا بەکارهێنانی یا زیادە هەڵگرتنەکەی
هەمووی لەژێر کۆنتترۆڵی دوو هۆرمۆنمانێک کە ئەبن بە دوو بەشەوە. ئینسولین خۆی بە تەنها لە تەرەفێکە باشە، بەرامبەرەکانی شوێن کێن پێڵێن چی؟ ئینسولین کاونتەر ڕیگولیتەری هۆرمۆن، یعنی دژە ئینسولینەکان کێو کێن؟ باشە، کێو کێن؟ گلوکاگۆنە، کاتیکۆڵەمینەکانە، یا ئەدرینالین و نۆر ئەدرینالین و دۆپامین، ئەوانە کۆرتیزۆڵە لەگەڵ گرۆس هۆرمۆنە. باشە، ئەمانە پێڵێن ئەمانە تەحەکومەکەن ئینەرژیەکە هەڵبگیرێت، ئینەرژی لە خوێن ئەڤەیلەبڵ بێ بۆ تشووەکان، زیادەکەی هەڵبگیرێت، کاتێک کەم بێ لە ستۆرجەکەەوە مۆبیلایز بکرێتە خوێنەوە. ئێمە ئەمبارمان هەیە، کاتێک سێڵەکان برسییانە بە پێویستیان بە چییە ئەبێت لە ئەمبارەکە. ئەمبارەکان چین؟ زیاتر فات ئەنگلایکۆجینە، بۆ ئەوەی گلایکۆجین بتوێتەوە بێتە گلوکۆز و بێتە خوێنەوە، سەپلای بۆ دی بکاوە ئینەرژی بێت بە فیوڵێک. لەژێر کۆنتترۆڵی کیایە؟ ئینسولین و دژە ئینسولینەکان. باشە، دژە ئینسولینەکان وتمان ئەمانن، ئەوەی کە ئەو سەهمانەمان بۆی داناوە. باشە، بابینە سەر سلایدێکی تر. باشە، گلوکۆز سیفەتێکیە، هەموو خانەیە لە لەشمان ئەتوانێت گلوکۆز بەکاربێنێ وەکو ئینەرژی. باشە، هەموو خانەیەک ئەتوانێت all cells and glucose can be used by all cells and is preferred fuel. باشە، preferred fuel یعنی دائما مفضلترە، ئەو فیوڵەی کە دائما چیە؟ مفضلە. باشە، یعنی preferred. باشە، ئێمە بەردەوام لە بۆدی فلودا لە خوێن و یا لە سیرەم و لە ینەکانە، لە بۆدی فلودا لە ئینترستیشیەم، ناو خانە نە. باشە، ناو خانە لە بۆدی فلودا. باشە، ئینترستیشیەڵ فلود یا ئینتراڤاسکولەر هەمووی چەندێ هینمان هەیە؟ 12 گرام کاربۆهیدراتی تیایە. ئەمەش تەنها بەش دوو سەعاتەکە، یعنی ئەگەر ئێمە خۆی CNS سنترال نێرڤ سیستم ڕۆژانە چەندێکی ئەوێ؟ 120 بۆ 150 گرام چی ئەوێ؟ ڕۆژانە گلوکۆز ئەوێ. باشە، 150 گرام گلوکۆز ئەوێ. باشە، گلوکۆز گلو. باشە، گرام 150 گرام ئەوێ. بەڵام لە خوێنە بەردەوام لە بۆدی فلودا 12 هەیە، یعنی بەردەوام ئەبێ ڕەقیبێک هەبێت بەسەر خوێنەوە، نەوکە دابەزێ گلوکۆز لەبەرەوەی برین یا سنترال نێرڤ سیستم نید کۆنتینیوس سەپلای ئۆف گلوکۆز. سۆ باشە، ئێمە وتمان مۆ گلوکۆز 300 گرام ستۆرد ئاز گلایکۆجین ئین لیڤەر ئەن مەسڵز. باشە، باشە، هە ئەز لە گوێرەی سەرچاوەکان فەرقەکە بە مەسڵ و بە لیڤەر چەندێ ستۆرجیمان هەیە؟ 300 گراممان هەیە. ئەمانە بۆیان هەیە بسووتێنێن وەکو ئینەرژی ئەڤەیلەبڵ ئەبن. باشە، ئۆنلی گلوکۆز ستۆرد ئین دە لیڤەر. باشە، ئەو گلوکۆزی کە لە لیڤەرە چەندێکە 100 گرامە. باشە، بە شێوەی چی؟ بە شێوەی گلایکۆجین تەقریبەن 80 بۆ 100 گرامان هەیە سەرچاوەی تا 120 گرام ئەتوانێت لیڤەر گلایکۆجین هەڵگرێت. باشە، ئەتوانێت ئەمبارەکەی گلایکۆجین 120 گرام بین 180 بۆ 120 گرامە، ئەگەر بین سێم خشتەیە بکەین فیول کۆمپۆزیشن ئۆف دە ئەڤەرێج 70 کیلۆگرام. باشە، ئۆف مان ئافتەر ئۆڤەرنایت فاست، ئەمە ئافتەر مان ئافتەر، ئەمە بێت سپەیسێک لە بینا بێ لێرە ئافتەر. ئەگەر کەسێکی 70 کیلۆی نمونە وکو نمونەی کەسێکی نمونەی بی ئەم ئای تەبیعی بێ و ئۆڤەرنایت فاست بێ، شەو تابانی چی نەخوارد بێ. باشە، چەندێ گلایکۆجین لە لیڤەرە هەیە؟ باشە، 80 گرام گلایکۆجین کاربۆهیدرات هەیە، لە مەسڵەکانە 150. باشە، لە مەسڵەکانە 150. باشە، لێرە لە لەشە چەندێ پرۆتین هەیە؟ 6 کیلۆ. باشە، هەروەها ترایگلیسرایت 15 کیلۆ. باشە، یعنی بە شێوەی فات. فات یعنی 80 لە 100 ئینەرژی ئەوەی لە لەشمانە هەیە ستۆر کراوە بە شێوەی چیە؟ فاتە.
Bochi fat is preferred storage form of energy. Peştir bas mankı. Başa. Yani ama bu du mank. Du month. Du month. Başa. Du month atuanet enerji man bidati. Başa. Fat. O fatı ki lehina لش مانا خزنا لعیوکو ادی پست شو کانا با دو مان انرژی مانا داته باشه فات اینف تو سپلای با دی فیول فور اباوت تو منت او لیر نسرا و باشه باشه لیر اگر بین سر کشک لیر اگر باسی فیول کنو موبیلایزنگ فیول یا فیول هومیوستیسیس ایا گلوکوزو بونمونا یا فات لخوینا یا انرژی هومیوستیس باش باس کن که شکه برینه برین چی گره کنتینیوس سپلای اف انرژی بدام کنتینیوس سپلای گره به تایبتی گلوکوز از د پرایمری سورس اف انرژی فور سنترال نروس سیستم باشا لکاتی نشا لکاتی پرولونگ فاستینگ شفتکا تقریبا به شکل انرژی کی لکی ورگری تقریبا سی بو تقریباً 40 ساعتی لکیتون بود یکان ورگری و هم خیلی نوا The main problem in the control of fuel reserve is to ensure that the CNS, Central Nervous System, receive an adequate supply of glucose. باشه؟ باشه. Later, in the face of apparently dangerous small glucose store, کشک لیره برین کنتینیو سپلای اف گلوکوز گره که نا به ریجه گیداد او ستوریش که هیا بشناکه یعنی اگر او ستوره بین سیری که گلایکوژینکه او پری بشی اگر بگیوری فیزیکال اکتیویتی او پری بشی 12 ساعت بو 18 ساعتش که ایتر دا ابزه ابه بدیلی هبیت ابه سرچاوه ایتر اگر تواب بو گلایکوژینکه لکه گلوکوزی با پیاکین طبعا لب پروسه گلوکونیوجنس امیش لجر چیه؟ لجر کنترولی هورمونال کنترول باشه سنترال نروس سیستم اگر سیری کن شلشو روژه که لبیسچوار ساعتا 120 با 150 غرام شکر بکاره هینه باشه 120 با 150 یعنی افریجه که تقریبا 140 یعنی لواچه زیادترش بله 150 لواچه ده بزه با 120 اگر لیرا اذر تیشو مبست من لی اذره که اذر گلوکوز دیپندن تیشو باشه چلی گرک باقی لش چل غرام صرفه که یعنی اگر بین سر ماسول که کن بردوام شکر بکار نه یعنی کات یک شکر ده بزه فاتیش بکاره اینه اوکو انرژی بلام کشکی سنترال نروس سیستم بس گلوکوز بلام لپرولونگ فاستینگ اگر تیپ لدوی 18 ساعت و 30 ساعتی تیپ پران و فاستینگ بو خوارده نخوره ورده ورده شفتکا با چی لگل گلوکوز اگه با کیتون بودی هر اویه بویا یعنی خوی دو لسطی لشه زورترین گلوکوز او صرفه که باشه خوی دو لسطی لشه 20 لسطی اکسیژینی لش بکاره هنه سنترال نروس سیستم یعنی زوربه ایروبی که اکسیدیشنی با فیولکان باشه in the fasting status a person weighing 70 کیلوگرام باشه 70 کیلوگرام میتابولایز گلوکوز at the rate of approximately 200 گرام per 24 hour باشه یعنی کسی که لامای 24 ساعته یعنی لشمن 200 گرم هین صرف کن گلوکوز یا کربوهیدرات باشه 200 گرم گلوکوز صرف کن 200 گرم اکیش طبعا مطمئن 150 به تنها که صرف کن CNS باشه لیرا باقی که یعنی 50 گرم اکی تری 50 کی اما 50 کی باقی تشوکان باقی سیلکان پیوست به مسل ایسا اما لیر باس مانکن لیر اما طبعا درباره لیور با بین سر مسل اتمنی سر تیه گیشتین سنترال نروس سیستم پرفیرد فیول گلوکوزا
لبستوار ساعتا نزيكي ساتو بانجا صرفكا يعني ساتو بيزبو ساتو بانجا و افريج ساتو تشيل approximately ساتو تشيل باشا اگر بين السر مصل باشا مصل يوز بوث جلوكوز اما ليرا جرينجا مصل جلوكوز and fat in contrary to care central nervous system باشا او ناتوانيا فاتي اسيد و كاربين بو سورسي انرجي During long term exercise باشا during short term exercise چیا باشا اگر ریاضه کی سریع بکین و پل پل لناکا و دسکین را کردین باشا لشمان گلوکوز بکاره یعنی با انایروبیک پیشتر باس من کردو بلام اگر بین با سری ام بکین at rest and during prolonged exercise یعنی aerobic exercise چی بکاره هنه فاتی اسید باشه لکاتی استراحتا عادتی وای محصول کن چوری استوینه باشه چوری استوینه هر وحا لأیروبیک اکسرسایز یا پرولونگد اکسرسایز کسی یک توپانه که با دو ساعت با نمونه لأولو توزیک شکر استوینه ورده ورده لشی ادافتا که فاتی اسید استوینه باشه ببین سر ام باشه گلوکوز هومیوستاسیس یعنی چی معنی چیه گلوکوز هومیوستاسیس یعنی مینتینینگ گلوکوز لول بلاد گلوکوز لول وذین ان نارو رنج یعنی لاستی کی دیاری کراوا ای هیلتا یعنی هشنوی رژه گلوکوز لخینا بو استی کی دیاری کراو یعنی لاستی کی کما بانو خوارکا باشه ل رنجی کی دیاری کراش نوی گلوکوز خن ل رنجی کی دیاری کراوا رنجه کیش چیا باشه چنو بو چنا امه باشه هفته بو ام پیلن هش نوی گلوکوز within a narrow range یا باشه پیلن چی ام لیرا امه یا هفته طبعا اما با چم پروسه کوي باشه امیش بو چی بوچی ابی لو نیوانا باشا زیاتر لما ابی با هایپر گلایسیمیا اگر زور بر زور بی اگر لحفتاش کم ترو بی و زور تر دا بزی پیلن هایپو گلایسیمیا یعنی کمی دا خوار اما باشا خوار اما سروی اما هایپر ها بوچی لش امیکانیزمی هیا لبر خاطر کیا ابی گلوکوز هوموستیسیس طبیعی بیو ل باشه لبر خاطر برینه لبر خاطر سنترال نروس سیستم باشه کاتی بر زو به هر خرابه کاتی بویا میکانیزم یک مانه یا گلوکوز اهله توا ل نیوان کی دیاری کراوا ل نیوان چن 700 میلی گرام پر دیسیلیتر یا به میلی مول اونه یا باشه ل میلی مول ل 4 بو 6 میلی مول باشه ل 4 بو 6 میلی مول پر دیسیلیتر اگر بین سری کن لیرا باشه گلوکوز هوموستاسیس is controlled by دو برمانه چون ام گلوکوز کنترول لم نیوانا هیل ریتوا یا هوموستاسیس که لاستوی که یا انسولین لگل پیلن انابولیک هورمون اما یک انسولین باقی دیجا انسولین اکن ان اسیت اف کتابولیک هورمون کیو کن گلوکاگون و یا جماعتی که کانتر رگیلیتر اگن اما باشه اما باشه اما یعنی گروث هورمون کورتیزولا لگل گروث هورمون کورتیزول کاتیکولامین اکن لگل گلوکاگون باشه بلان دو کارکتر رئیسی که لیره پیوز با گلوکوز تنها زیادر کن گلوکوز هوموستاسیس گلوکاگون اما لیره زیادر باسی او دوانه اکن اما هر وقت پیان شلن چی استرس هورمون باشه با کاتیکولامین با کورتیزول با یا دیجا انسولین اکانی تر پیان الان چی استرس هورمون یا انسولین کانتر رگولیتری هورمون دیجا انسولین اکان باشه باشه چون امانا کنترول اکن کاتی شکر برزو به ابید اجباری که هورمون انسولین کات شکر برزه به تو دوائی نخوردنی ایشی چیه؟ اجباری چیه که؟ چون اینه که؟ چون کنترول که؟ بای انتری گلوکوز انتو انتو ده
removal of the glucose from the blood. چون اینه که ایشی چیه لبروی انابولیک هرمونه چون ریجه گلوکوز دا بزینه انسولین بزور ایکات تشوکانه و اجباری شکا حل بگیره به شوی گلایکوجین و به شوی فات باشا ای چون کاتی کش شکر دا بزی لخوانه انسولینش دا بزی که تیت میدان باشا گلوکاگون تیه او شکری که لجر کاریگری انسولینه خزن بو چوه تشوکانو لتشوکان در هنرینو باشا اشکین رین گلایکوژینه که اتویتو ابیتو با گلوکوزو یا فاتی اسیدکان دیتو که کراب فات هم دوباره دی نخونو ام کردار رسپروکال اکشن اف انسولین یعنی ام ایش تبادلیه لبین گلوکاگون و انسولینه بردوامه یعنی اما نانه خوین انرژی خوین ابی انرژی که زیاده که خزن بیه باشا کات یک برسی مانه به انرژی استورکه دوباره به تخوینه و موبیلایز بکره باشا فیولکه فیول موبیلایزینگ فروم سایت اف استوریج سایت اف استوریج یا فاتا لگل گلایکوژین باشا انسولین ان گلوکاگون آر تو مین هورمون انوولف این رگولیشن اف بلاد گلوکوز اما اشتکی بدیگیه همون کس ایزانه باشا انسولین لکیو دروسه کره لبیه تاسیالی پانکریاس responsible for entry ایشی چیا پیشتریش باز کمان کرده لکربویدرات میتابولیزم باشا هانی ورگرتینی شکر ده للاین تشوکان و بطایبتی مصل باشا ایشی انسولین چیا entry of the blood glucose into the tissue into the insulin dependent tissue هروها پیلن چی با انسولین؟ انسولین هایپوگلایسیمیک ایجنت بلام گلوکاگون هایپرگلایسیمیک ایجنت امش لکه دروس اگره لالفا سیلی پانکریاتیک ایلند آف لانگرهانز باشا ایت از ریلیز دیورینگ دی استرس اند فاستینگ چی کاتیک گلوکاگون برزه بیتو کاتیک لکاتی فاستینگا یا ستارویشن در دریت کاتی فاستینگ او کاتی که انسولین دا عبازید بو نزمتنی است گلوکاگون زوی با پلپل بو اوی تاو شکر دا نبازید ام هانی چیه دا او فاتو او انرژی ستورجه که همانا ایتوینه تو بشوی گلایکوژینو دوباره او گلوکوزی کرده تشوکانو ام ایکاتو فینو باشا یعنی دو علاقه کی تبادلیانه دش به یک باشه هر وقت پیلن چی هایپر گلایسیمیک ایجنت اما ایشکانه اما انسولین خوی به تنهایه اما که اما دژ انسولینه کنه باشه گلوکا اما لرا گلوکاگون اپینفرین کورتیزول ایتر گروس هورمونا زیادتر انابولیک هورمونه گم با چی دانین با ببورن کتابولیک هورمونه گم با دژ انسولینه باشه ببین سر دستواجه یک معنی لیرا هایپوگلایسیمیا کات یک هایپوگلایسیمیا چه پلازما گلوکوز کنسنتریشن بلو 72 میلی گرام پر دیسی لیتر پیلن هایپوگلایسیمیا باشا خوی لحنی سرچاوه هیا اگر او کات پیلن هایپوگلایسیمیا که نشانکی درکتی اما اگلوه چه تا پنجایش در نکوه زور نشانه کانی هایپوگلایسیمیا هنه لسر چاوکان اله نه لخوار چلو پینجوا ابه با هایپوگلایسیمیا بلا هم لیر نه اله لخوار چلو پینجوا سیویر هایپوگلایسیمیا سیویر هایپوگلایسیمیا از گلوکوز کنسنتریشن بلو چلو پینج ملی گرام پر دی سی لیتر باشا یا دو نیم ملی مول پر لیتر باشا اله را Hypoglycemia may result from decrease in the supply of glucose from increased insulin secretion. باشا هو کارکانی جواز ایتر اما ام رسم باسی یا اوتا کشک چیا کاتیک پنکریاس بون مونا انسولینو ما من ہے کاتیک یا کانسر ایک معنی لشوینه تر که زیاده که لگل خویا انسولین لایک هورمون درده
یا پانکریاس تووشی کێشا بێ ئەگزاجوریشنەکە لە دەردانی ئینسولین حتا لە کاتی فاستینگشا ئەمە بێتە هۆی چی سیڤیر هایپۆگلایسیمیا یەکێ لە کێشەکان کاتێ بێتا سێڵەکان زیادەڕەویەکەن لە دەردانی ئینسولین پێڵێن ئینسولینۆما پاشە ئێکسێس ئیندۆجینەس ئینسولین یان ئەو ئینسولینەی ئێمە هەنێ بۆ ئەڵێن ئیندۆجینەس هنه کس مان هی توشی های پوگلایسیمیا بن شکریانه کات یک دوزکی زیاده انسولین لخوانه دن او انسولینه چی اگزوجینس اکسو یعنی اما اندوجینسا اگزوجینسا که چی اگزوکا اگزوجینس اگه بین لیرا او یک کسکا اوانه و تایپ یکی شکریانه جوریه که زیاده دن لخوان زیاد لجرعکا یا فرکوینسی که زیاده کن سرین توشی های پوگلایسیمیا بن باشا او تا ام خاله باشا هانی حالت ترمانیش هيا چیا اوانی وا کاتی برسیتی لکاتی برسیتی اگل سر برسیتی و های لو بلد گلوکوز ده بو کسکان وا الکوهول اخوان باشا الکوهول انهبیت گلوکوز پرودکشن باشا لبروی نایلیت مالیت نایلیت مالیت ببیه بچی با اگزال و اسیتیت باشا یکی لحو کارکان یا ایپوگلایسیمیا یا اکسرسایزا کاتی کسی زور زور اکسرسایزا گاو نان نخوا دا عبزه یا نان نخوا باشا فاستینگی شبیت های هایپوگلایسیمیا نشانکانی سویتینگ پالپتیشن اندلا کتا ایرتابلیتی حلچون یا کاتی اک برسی مانه اگر رینو بو مالوا کاتی اگر بینین لما لاشنک را یک سر تورابین و مزاج من تکه چه او پیلن ایریتابلتی کاتی هایپوگلایسیمیا باشا اروها اگر زور زور بردوام بی پیلن چی سلر سپیچ یعنی قصه تواونیا بلرد ویژن برچاوی لیلا بی دوائی اوا توشی کنفیوژن و آنا بی و خوالی بی و هوشی بخوی نامین و احتمالی اگر حالت اگر زور سفیر بی ابی بچی کوما باشا خوی بچی دست پیکا با سویتینگ هایپوگلایسیمیا سویتینگ پالپیتیشن ایرتابلیتی سلر سپیچ بلرد ویژن امانا گشتی نشانن باش نشانکانی هایپوگلایسیمیا هایپرگلایسیمیا لیر باسی ناکن هل لکوتای محاضرکا باسی دیابیتس من کردو لیو باسی کن باشا اما چند سایکل یک معنی روزانا feeding and fasting cycle باشا اما لروجانا برسی مانه بیو تیره بین برسی مانه بیو تیره بین اما امانه بیو لم حالتی لکاتی نانه خوین چی رو ده یعنی میتابولیزم با چی آرستا یکا بی یا fed state یا effect of feeding on energy homeostasis یا energy metabolism کاتی ما خوارد نخوین انرژیکا چیه بیو میتابولیزمی للاشا چونه بید اما سام سایکله هی للاشمان سیانا فید ستیتس یا پیالن پوست ابسورپتیف او کاتی نانا خوینوی تر لش دسکا با ورگرتنی خواردن پیالن پوست ابسورپتیف یا افکت او فیدین یا هر باسکلین یعنی توپیک کمان درباره اویا باشا اما سی توپیک مانه فید ستیتس fasting لگل prolong fasting باشا اگر اما نان نخوین بود 3 ساعت یا 18 ساعت یا 16 ساعت اما پیلن چی fasting بلام لحن سرچاوه لدوای 3 روز یا 48 ساعت بو 72 ساعت باشا پیلن prolong fasting یا پیلن starvation اما لیده باسی fed state سکین باشه لیره اگه سیری بکن لدوی نان خواردن انسولین یک کم جار کربویدرات دایجش نبه فاد دایجش نبه پروتین دایجش نبه کربویدرات تلاشو بشه وی گلوکوز باشه پروتین تلاشو بشه وی امینو اسید و راستا خو لرگه پورتال وینوشن با لیور بکاره بلا هم نه چوریه که بشه وی پیشتر باسمان کرد بشه وی کایلو مایکرون تیه لدوی نان خواردن یک سر اما نه هات نلشو انرژی فیولکان انسولین برز بیته و باشا چی دا بزه گلوکاگون دا بزه باشا الیرا preferred fuel
باشا همو لش ديپندنت اون چیا زیاتر لکاتینا خواردنا ویر گلوکوز یوزد بای دا اول تشو فور انرژی لکاتی ام کاتا باشا باشا دوای او پروسانی کرودن دوهم دوای خواردن با خالکان بچین باشا الیر سیریکن شوار من هيا الانسولین برزه بیتو گلوکاگون دا بزی دوای نا خواردن باشا گلوکوز او انرژی فیولیتت لشو گلوکوز کا برین و کاری تیره باشه آر بی سی و کاری اینه ادی پوستشو هر بکاری اینه بلام لجر کاریگری که و رگره مسلیش باشه مسلیش هر و کاری اینه و کوزه باشه تاعت ایسو تینه در ادی پوستشو کانیش بکاری اینه با چی با ترایگل سرای درست کردن با ستورجی فات باشه لیر امینو اسیدکان لیور بکاری اینه با پروتین و آنه اما لیره با لتشوکانا با بلدنگ آف تیشو او پیوسی با پروتین درست کردن و امپورتان کمپوننت آف ده سیل یا با هرمونات با هر شتیکا لش بکاری هینه باشا فاتی اسیده که بشیوی چی تیو یا فاتی که بشیوی کالو مایکرون تیو امیش لش وری اگره زیادر بشی کی پریفرال تشو وری اگره باشا اتمن کالو مایکرون که چوری من خواد یک فرقه بلشه سوره که خواه بلشه و همو بش خویلیه با و اگره تو با لیور لیورش ابیتو با فاتی اسید دوباره بشیوه VLDL دیتو باشه علی رو دیت با ایره بشیوه VLDL دیتو باشه یعنی اما لی رو دیت فرقه که بلشه دیتو دوباره چوره که بشیوه چی دیتو بشیوه VLDL یعنی لی را ابی بچی کالو مایکرون ریمننت تیر داخل به لیره و حلوشه تو دوباره اگر کسی که چوری زور خوارد بیه لیور تحملی نگه دوباره اینه ره تو بچی بود شوکم بو زیادتر حالی گرن بشوی چی؟ بشوی فات لیره لعدی پوست تشو باقی تشوکانیش یعنی اما لفید ستیتسا لدوای خواردن ام کردارانه روه ده باشه اما ل ل بایوکیمارک بیسیک اف میدیکال بایوکیمستری ام رسمه ورگیره یا مارک اسینشال اف میدیکال بایوکیمستری ام رسمه لویه هیتوانن ورگرنویا سرچاوک طبعی تازه هی لمکتبه طبیعیش هی باشا بایسا مشنا سلایدی تر لیره چی من هیا؟ لیره فاستینگ من هیا او که فید ستیتز بو لیره حالتی برسیتیه اما خو من لرمزانا یواران لدوائی نمارو که پیش بربان تو لچی حالت اگای لفاستینگ ستیت های فاستینگ ستیتز باشا اما سی اما لیره بس چی اکن افکت آف فاستینگ آن ده انرژی میتابولیزم باشا باشا لفاستینگ ها باشا لفاستینگ ها بلد گلوکوز کنسنتریشن فالز انسولین چی هروه چیش رو ده لیره زایدن انسولین ریلیزیش کمکا انسولین سکریشنیش دپرست بی This reduced the uptake of glucose by the adipose tissue and muscle. اوتمن ایش انسولین چیا بزور گلوکوز اکا کاتا مسلو ادیپوز تشو کات یک برزه بیتا و کات گلوکوز دا بزی لفاستینگا انسولینیش رژگی زور دا بزی لبرانبرا که زیاده بی دیجه انسولین کام باشا The fall in the blood glucose concentration stimulate glucagon secretion باشا باشا لیرا گلوکاگون بو انتی انسولین ریشو باشا ریشو که زور کم بیتا و یعنی دیجه انسولین کان برزه بنوا لفاستینگا باشا لیره چی بایوز با لیور چی روه دا پروسه گلیکوژینولایسیس روه دا بوی چی بکن تو لفاستینگ های شکر دا وزیه ابی فریه که شکر دا نبزه پروسه لجر کاریگری دیجه انسولین کانا گلیکوژینولایس سبه او گلیکوژینی لجر کاریگری انسولین خزن بو بشوی گلیکوژین استا لبروی انسولین نماوه لجر کاریگری جا انسولین کانو گلوکاگون گلایکوژینولایز اتویتو
ئەبێ بە شەکر و تێتە خوێنەوە باشە ئەمە لە لیڤەرە باشە بۆچی بۆچی to maintain blood glucose level for the brain and other glucose dependent tissue هەنێ تشویش مانەیە زیاتر دیپندنتن لەسەر چی مایتۆکۆندریان کەم و دیپندنتن وەکو ئار بی سیەکان باشە وەکو ئار بی سیەکان دیپندنتن لەسەر گلوکۆز وەکو سۆرس ئۆف ئینەرجی هەروەها ئەو چەورەی کە خزن بوو لە ئەدیپۆز تیشو باشە ئەتوێتەوە لیپۆلایسیس ئەبێ یعنی گلایکۆجینۆلایسیس لە فاستینگا بێ لایپۆلایسیس ئەبێ ئین دە ئەدیپۆز تیشو تو پرۆڤاید فاتی ئەسید فۆر دە یوز بای دە تیشو باشە ئەمیش هەروەها ئێمە وتمان هەنێ تشومانێ هاوشێوەی ماسولکەکان زیاتر حەزیان لە چەوریە باشە چەوری بەکارهێنن زیاتر لە فاستینگ و پرۆلۆنگ فاستینگا تقریبا دیپندنتن لەسەر فاتی ئەسید هەروەها پرۆسەی گلوکۆنیۆجینێسیس کە سەپرێست بوو بە ژێر کاریگەری ئینسولین لێرە چیەکە ئەم پرۆسەیش چالاکە بێ پرۆسەی گلوکۆنیۆجینێسیس چالاکە بێ پرۆسەی گلوکۆجینۆلایسیس چالاک بوو پرۆسەی لایپۆلایسیس چالاک بوو باشە ئەمانە گشتی لە کاتی فاستینگا چالاکە بن تو مەینتەین سەپلای ئۆف گلوکۆز هەروەها ئەگەر لە فاستینگا گلایکۆجینەکەیش تەواو بوو کێ بۆ نمونە خۆ ئێمە گلایکۆجینەکەی لیڤەر ١٠٠ گرام لەوە چێ بەش بەش تەقریبەن ١٢ سەعات با ١٨ سەعاتیش بکە نا پێویستە کات سەرچاوەیە تری گلوکۆز پەیا بکرێت چی ئەو سەرچاوەیە پرۆسەی دروستکردنی گلوکۆز لە نەن گلوکۆز پریکێرزەر وەکو پایرۆڤەیت لاکتەیت گلیسترۆڵ لەمانە دروستەکەیە گلوکۆجینێک ئەمینۆ ئەسیدەکانە باشە لە ئەمینۆ ئەسیدەکانیش دروستەکە ئین دە فاستینگ ئیف دە فاستینگ پرۆسید بیۆن ١٢ سەعات لە ١٢ سەعات زیاتری کرد دە چێنج ئەسۆسیێتد وت ستارڤەیشن بیگەن باشە کاتێک فاستینگ درێژەی کێشە زۆر درێژەی کێشە وردە وردە حاڵەتەکە ناوی لە فاستینگەوە نامێنێ ئەبێ بە چی بە پرۆلۆنگ فاستینگ پرۆلۆنگ یعنی ئەمە ئەبێتە بە پرۆلۆنگ یا چی ناوێتری هەیە ستارڤەیشن یعنی مەجاعە باشە با لێرە سێ ئێمە بکەین ئێمە هەر لەسەر فاستینگ قسە ئەکەین لێرە In the fasting state, the muscle and the adipose tissue together use only 20% of the all available glucose. وتمان تنها 20% بکاره هنه. As much as 80% يعني 80% of the all glucose is taken up by the insulin independent tissue. باشا يعني غير adipose tissue كان بکاره هنن. لوانا 50% brain بکاره هنه. 50% brain لەسەد شی ئار بی سیەکان باشە باقیەکەیشی تشوەکانی تر باشە ئافتەر دوانزە ئاور فاست دوانزە سەعات فاستینگ ٦٥ تا ٧٥٠٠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 ٠
يعني ليرة جلايكوجينكا هشتانا اوي بشي چنكا حتى 12 ساعتش تونان نخوي هشتانا او جلوكوزي لخينا كي دابينكا جلايكوجين باشا باقي كي لكي لجلوكونيوجينيس پروسه دروس کردنی مولکولی گلوکوز لو دروس کرده لغیر گلوکوز باشه باشه اما لیرا اما رسمکه باشه لفاستینگا اما رسمکه هر وقت اویتره لفاستینگا گلوکوز دار بزه انسولین دار بزه که برزه بیتو با عکسی فیت ستیتس باشه گلوکاگون برزه بیتو امرو داوانه ایتر بگیوری جمارکان تو سیریه که یک کم شد لمحالتا گلایکوژین اتویت و لکاتی فاستینگا اگر بین سری که این دو سه هم خال ام گلوکوز کدیت خنوکی بکاری هنه مینلی RBC و برین باشا لیرا
اگر بین سر خالی چوارم بین سر خالی پنجم باشه لیره اگر بین لیره سیری کن پروسی گلوکونیوجنیسیس لعرایه لیره سیری کن او گلیسرولی که بشه که لطرای گلیسرائی دکه اگر بین سی خالی پنجم کن لیره اتی پست شو اتوی تو لکاتی فاستینگا لایپولایسیش ابه لمکاتا گلیسرول که به بچی درست کدن اما نن گلوکوز پریکرزر نن کربوهیدرات پریکرزر با درست کدن گلوکوز او گلوکوزی که درست به یا لگلایکوژین هاتی یعنی لیره سورسی گلوکوز ها که لکی هاتی لیم پروسه چیه و بیتا گلوکوز گلوکونیوجنیس ها باشه یا لکی هاتا لا گلایکوژینو من دیتا خوینو باشا ام دو تشوه زیادر بکاری هنن باشا ام دو تشوه یا باشا زیادر بکاری هن لکاتی فاستینگا با بین سر خالی حوتم لیرا ام فاتی اسیدیش که دیتا ایرا بشه کی اسوتی لیورا ابه بچی استایل کو انزامی یعنی لیرش کیتون بودی دروسه بید لیره به شکل و فاتی کتید با ایره ابه با کیتون بودی باشه بشه که به با ای تی پی با که شش ای تی پی گره که با اوی لدو گلیسترول گلوکوز یک دروس بکنیم باشه که دا بینه که فات او فاتی که لیره استویه دو با دو مبسته یکی دروس کنی کیتون بودی زیاده که ابه با کیتون بودی باقی کش ابه با چی او ای تی پی که دسته که با دروس کنی گلوکوزه باشا اگر بین سر خالی هشتم کیتون بودی کن کی بکاری هن توزه توزه الی رهش تان تاتی لیرا اگر بین سیری بکن لکاتی فاستینگا باشا لیو ماسول که کن تو این کیتون بودی بکار بین لیرا لمکاتا کیتون بودی لهمان کاتشا پروتیولایسیس بی لیرا ام پروتیولایسیس اما گلوکونیوجنتیک امینو اسید کان یبه بچی با گلوکوز امیش با پروسه گلوکو یعنی ام گلوکوزا سه سرچاوی ه گلوکونیوجنسیس لا گلیسرول لا گلوکونیوجنیک امینو اسید وا لا کی شوت احتمال شه لا گلایکوجین و همو یکریت خینو با ام مسته اما خالی نویم بو خالی دیم کاتیک امینو اسید لیر دی امینیشن بیا ترانس امینیشن بتایو دی امینیشن لم پروسیش زیاده که پروسی در یوریا سایکل زیاده که و رژه یوریا لکاتی فاستینگ زیاده که باشا یوریا زیاده که لرگه میزه و فرایدری باشا علی ریشه ام پروسی پروتیولایسیس هیا رژه لیرا اما ازانین یکی تر لپریکرزر کن با درست کردنی گلوکوز لیرا لاکتیت گلیسرول لگل امینو اسید کن با چی بکردن با گلوکونیوجنیس با گلوکوز درست کردن اما تا اطوانه لبره اما ان ایروبی گلایکولایس لا ار بی سی ها باشا او مو او باو شوابه باشا اما ایسا ستیت یه تر منه یا پیالن پرولونگ فاستین زور جار ل سرچاوه با کمیستریه کن لدوائی سی روژو نایوانن پرولونگ فاستین هنیه تر اله لدوای 3 ساعت و لش ل فاستینگ و ابی با ستارویشن یا پرولونگ فاست ل فاست و ابی با پرولونگ فاستینگ اگر ل 3 ساعت زیادتری تپران الیرا ل مرحله لش تواو ل روی میتابولیزم و ل روی فیول میتابولیزم قران کاری کی تری یعنی اما سی قناغ معنی فات فاست ستیتس لگل فید ستیتس مانه یا لکاتی تیری فاست مانه یا استا چی مانه یا اما خالی سی همه لای خود همی کنه خالی سی هم اما من حالم کدو لیره اما سی همه باشا لیره ایسا باسی پرولونگ فاست کن اوت من لدوائی 12 ساعت و تا 30 ساعت هنه سرچاوه علا تا یا تا سی هم روش پیلن فاستین بلا هم لدوائی 30 ساعت و لدوائی 12 بو 30 ساعت فاستا باشا لدوای فاست لدوای 3 ساعت و یا ایتر پیلن چی اگر هر کس اگر نانی نخواردو بردوام بو نانی نخوارد پیلن پرولونگ فاست یا چی ستارویشن اگر بین لیره باسی
باسی لیور بکەین ئۆرگان بە ئۆرگان لە کاتی رول ئۆف لیور دیورینگ پرۆلۆنگ فاستینگ. باشە ئافتەر 3 تو 5 دەی ئۆف فاستینگ، باشە لە دوای سێ ڕۆژ ئۆف فاستینگ کە لێرە پێڵم ناوەگەیە گۆڕێ بۆ ستارڤەیشن، when the body enter the starved status کە تێتە ئەم ستەیتەسەوە، باشە ستارڤینگەوە، muscle decrease use of ketone body. ئەمە لەوێ وتمان لە فاستینگە مەسڵ کیتۆن بۆدی بەکارێنێ. باشە و کیتۆن بۆدیەکانیش هەروەها لە حاڵەتی پێشووا وتمان پرۆسەی دروستکردنی گلوکۆز گلوکۆنیۆجینێسیس ئاکتیڤ بوو لە نەن گلوکۆز پریکێرزەر لە لاکتەیت پایرۆڤێت لەگەڵ ئەمینۆ ئەسید. باشە ئەمینۆ ئەسید زۆر ئاکتیڤە بە وتمان پرۆتیۆلایسیسە بێ. پرۆسەی پرۆتیۆلایسیسی فاستینگ نابێ درێژە بکێشێت بۆ ستارڤەیشن و بەردەوام بێت، لەبەرەوەی ئەبێتە هۆی مردن. ئەنا هەموو پرۆتینەکانی لێش نابێ بتوێتەوە. بۆ ئەوەی لێش فرای ئەمە بکەوێ هەموو پرۆتینەکانی نەتوێتەوە، تێچیەکە لە ستارڤەیشنە یەکەم خطوە مەسڵ دەستبەردار کیتۆن بۆدیە بێ. باشە لێرە بە تەواوەتی لەسەر چی؟ لەسەر لەسەر فاتە بێ سەرچاوەکەی. باشە سەرچاوەی وزەکەی خات سەر فات. However the liver continue to convert fatty acid لێرە کاتێ ئەو بەکاری ناهێنێ، کاتێ مەسڵ کیتۆن بۆدی بەکار ناهێنێ ئیتر و مەسڵیش لیڤەرش بەردەوام دروسێکە. باشە مەسڵیش بەردەوام دروسێکە لێرە گە سەیری بکەین. ئەمە ڕێژەکەی ریزەڵتەکە چیە؟ کۆنسنتریشن ئۆف کیتۆن بۆدی زۆر بەرزە بێتەوە. باشە ئەلەم حاڵەتە یەکسەر ئەلەم حاڵەتە ئیتر وردەوردە پرۆسەی گلوکۆنیۆجینێسیس بە تایبەتی لە یعنی بۆ ئاستێکی زۆر دا بەزێ بە تایبەتی لە پرۆتینەوە. باشە لێرە کاتێک کیتۆن بۆدی زۆر بەرزە بێتەوە، ناچار برین دیورینگ پرۆلۆنگ فاستینگ دە برین بیگن تو تیک ئاپ کیتۆن بۆدی. ناچار برین خۆی ئەزانێ ئەم مەوزوعە درێژە کێشە، وردە وردە واز تێرێت لە گلوکۆز وەکو ئینەرژی بە شێوەیەکی سەرەکی و بە شێوەیەکی زۆر و کەمیەکاتەوە. بۆچی؟ لەبرۆی پرۆتینەکانی لەش سپێر بکانی ئەنا کەسەکە ئەمرێ. بۆ نمونە ناوپەنجیک پرۆتین ئەتوێتەوە، دڵ ئەتوێتەوە، کەسەکە ئەمرێ، ئەنتیبۆدیەکان دروست نابن. ئەم پرۆسەی فاستینگە ئەچێتە مەرحەلەی ترۆ لێرە لیڤە برین تەواو لە سە تاسی بۆ چلی وزەکەی لە کێ وەرەگرێ؟ لە کیتۆن بۆدی. بەکارهێنانی گلوکۆز لە ڕۆژانە لە 150 گرامەوە کەمەکاتەوە بۆ نزیکەی 40 گرام ئاوانە، یعنی حتا سپێری ئینەرژیەکە وردە وردە ئینەرژیەکەی کەمەکاتەوە فی سەبیل ئەوەی زیاتر ئیدامە بدا و کەسەکە بژێ و نەمرێ. باشە ئەلەیرە therefore the brain needs less glucose than it did before after overnight fast. باشە ئیتر بەم شێوەیە ئەمە کاتەکەیە سەیکەین. ئەگە ئەمە دووهەم ڕۆژە، ئەمە چوارەم ڕۆژە، ئەمە پێنجەم ڕۆژە، ئەمە هەشت ڕۆژە. باشە ئیتر هەتا دوو مانگ ئینسان تا دوو مانگ ئەگەر سەحەتت باش بێ و چەوریت هەبێ، چەوریت باشت هەبێ، کەسەکە نەخۆشی ترت نەبێ، پێش ئەوەیش بکەیتە حاڵەتێک و ئەگەر نان نەخۆی ئینسان تا دوو مانگ ئەتوانێ بژی. دوو مانگ، باشە دوو مانگ ئەتوانی بژی تا دوو مانگ. ئیتر لەوەلا کەسەکە ناتوانێ بژی لەبڕۆی چەورەکەی بەش دوو مانگ وزە ئەدا. باشە لە دوای دوو مانگەکە ماوەی چەند ڕۆژێ یا لە دوای 50 ڕۆژ لەماوەوە چەند ڕۆژێکی کەم لەبەرەوەی پرۆتینەکان کە چەوری نەما دپلیت بوو، پرۆتینەکانیش وردە وردە کە گەیشتە پرۆتین تەواو ئیتر کەسەکە زوو ئەمرێ لەبەرەوەی تەحەمول ناکە و وەزنیشی زۆر زۆر دا ئەبەزێ ئەو کاتەیە. باشە ئەگەر بێنە رۆڵ ئۆف ئەدیپۆز تیشو دیورینگ ستارڤەیشن. باشە رۆڵ ئۆف ئەدیپۆز تیشو دیورینگ ستارڤەیشن During prolonged fasting, adipose tissue continue to break down. Prosei lipolysis berdawam be. Triglyceride provide the liver akawachi wa fatty acid
پێشتر باسمان کردو فاتیەسیت لەبەرەوەی کە لە کاتی پرۆلۆنگ فاستا لە نزیکترین ئاستیاتی ئینسولین کی ئاکتیڤە هۆرمۆن سێنسیتیڤ لایپەیز ئیتر ئینسولین ناتوانێ کەبدی بکە و دپرێسی بکە بۆ خۆی چالاکە بێ ئەو لە ئینسولین ئەترسێ و ئینهیبیتێکە کاتێ ئینسولین نیە بەردەوام چالاکە بێ و پرۆتیۆلایزە بێ و سەپلای لیڤەرەکە وەفاتیەسیت کێ ئەیبا وتمان ئەلبۆمین ئەیبا ئێمە کاتێک ترایگلیسرایدی توێتەوە بەشێکی چیە گلیسرۆڵە گلیسرۆڵەکە ئەبێ بە چی بە گلوکۆز باشە دیس فاتی ئەسید کە ئەچێ بۆ لیڤەر مەیجەر سۆرس ئۆف فۆر بۆدی گلیسرۆڵ فۆر دە بۆدی گلیسرۆڵ ئیز کۆنڤێرتێد تو گلوکۆز ئێستا چینە سەر ڕەسمەکە ئیتر ئەوە پێشترش هەر ئەزانن باشە فاتی ئەسیدەکەیش لە لیڤەرە ئەسووتێ باشە لە لیڤەرە ئەسووتێ بۆچی بە H2O CO2 لەگەڵ ئینەرجی بە شێوەی هیت و ATP باشە مسل از مسل ابي با اي تي بي باش لم كاتا ببرن اما ليرا سبلاي بس ليفرنا كا سبلاي مسلي شكا مسلو ليفرا كا باش او اتي بوست شو كاتيك ليبولاي سبي فاتي سي دغتي تخنو تنها سبلاي ليفرنا كا او تشوانه شكا واتواناي بكارهناني چوريانه بتايبتي مسل In the liver, the fatty acid is converted to ketone body. یعنی پروسه ketone body زور چالاکه لفتره prolonged فاستا یا starvation باشا by the many tissue including the brain باشا که بکارش اینه brain بکاری اینه وکو energy باشا اما رسمه که یا باشا اما رسم لکاتی فاستینگا انسولین نزمه گلوکۆز و ئینسولین نزمن ئەم دوانە لە نزمترین ئاستیانن گلوکاگۆن بەرزە باشە ئەم ئەوەی وا خاڵە خەتە پچڕ پچڕەکانە ئەم پرۆسانە زەعیف بوونە وتمان لە کاتی پرۆلۆنگ فاستا ئەبێ سپێری ئەمینۆ ئەسید بکەن بۆیە ئەمە خۆی ئەم ڕەسمە هاوشێوەی فاستینگەکەیە ئەم ڕەسمەی ستارڤەیشن یا پرۆلۆنگ فاست بەس چیە ئەم خاڵانەی زەعیف کراوەتەوە ئەم خاڵانە زەعیف کراوەتەوە لەوێ لەوێ برین بەم شێوەیە ئیسەمە لێرە ئەم خەتە بۆ سوورە یعنی ئەمە سەرچاوەیەکی گرنگی ئینەرژیە لەم فترە لەم سایکلی پرۆلۆنگ فاستا لێرە ئەمانە زەعیفە بوون ئەم هەمان ڕەسمی هینە بەس ئەو خەتانەی کە بە دۆت کراوە دۆتن یا پچڕ پچڕن پرۆسەکان کەمی کردووە یعنی فەرقەکە ئەوەیە فەرقەکە پەیوەستە بەمەوە ئەمینۆ ئەسید کەمتر پرۆتینەکان کەمتر ئەتوێنەوە لەگەڵ چیشا لێرە ئەم پرۆسەیشا هەیە ئەم دوو پرۆسە هەیە باشە ئەم خەتە سوورە بوو باشە ئەم دوو پرۆسەیە لێرە بەتایبەتی چالاکە ببڕن چالاکیەکانیان کەمی کردن یعنی پرۆسەی تێکشکاندنی پرۆتین و بەکارهێنانی ئەمینۆ ئەسیدەکانی بۆ گلوکۆز هێواش بووەتەوە هەروەها لێرە کیتۆن بۆدی بەکارهێنانی لەلایەن برینەوە زۆر زۆر چالاک بووە بۆچی بۆی پێویستی بە گلوکۆز نەبێ باشە گلوکۆزەکەیش لە کۆتاییا بۆ فیسەبیل لەوەی هەر ڕەبتی بە پرۆتینە بۆی پرۆتینێکی زۆر نەشکێنن لە پێناوی گلوکۆزە بەشکم کەسەکە خواردنێکی خوارد یعنی فریاکەوت ئەگەر کەسەکە تا 50 ڕۆژ تا 60 ڕۆژ نانی نەخوارد وردە وردە چەورەکەی شینامێنێ و کەسەکە ئەمرێ کە گەیشتە پرۆتین پرۆتینەکە بەش چەند ڕۆژێک کاو زۆر کەمە لەبەرەوەی پرۆتین یعنی بەکارهێنانی وەکو وزە بە شێوەیەکی سەرەکی تاو یعنی مردن یەکەم جار بە دایافرام دەست پێکا ریسپایرەتەری فەیلەرە بێ احتیمالی ئینفێکشن هەبێ احتیمالی دڵی بێسێ ئیتر هەرچی پرۆتینەکانی لەشێ دەست بە توانەواکە ئیتر کەسەکە ئەڕوخێ ئەگەر بۆ مانایە بڵێن باشە لێرە If the pattern of fuel utilization occurred during the brief fast, اگر وتمان اما خاله چی اجه لیره؟ اجه اگر به همان شیوه بردوان بیو ام prolonged fasting جواز نبوه الى fasting باشه the body protein will be quite rapidly consumed to the point where the critical function would be compromised. اگر بو شیوه بردوان بوه او زور بزوی پروتینکانی لش بکاره هندرانو و زۆر ئەبوو بە خەتەر لەسەر لەش بۆیە ئەم فەیسەمان هەیە فەیسی کە جیاوازە لە فەیسی ستارڤەیشن یعنی فەیسی فا
فاستین جواز لە پرۆلۆنگ فاست یا ستارڤەیشن. زۆر خۆشە زانینی ئەمانە. خۆمان زۆر جار بیرەکەینەوە ئەڵێن ئەگەر کەسێک نان نەخوا چنێکەژی. بۆ زوڵامی ئەو پرسیارە چنێ ئەژین ئەگە نان نەخۆین بەس ئاو بخۆین؟ ئەمە وڵامەکەیت ئەتوانین تا دوو مانگ بجین بەم سێ قۆناغاچین قۆناغی دوای خواردن فێت ستەیتەس قۆناغی فاستین ئەوە کە بە ڕۆژ وەکو بە ڕۆژ بوون قۆناغی دوای سی سەعات یا دوای سێ بۆ پێنج ڕۆژ تەواو لە شتەچێتە قۆناغێترۆ لە فاستینیش دەرەچێ ڕۆژوەکە ئەچێتە قۆناغی مەجاعە و برسێتیوە ئیتر لەش بە شێوە خۆیە گونجێنێ بۆ ئەوەی فیسەبیلەوەی کەسەکە زیاترین تەحەمول بکە و بۆ زۆرترین کات بە زیندووی بمێنێتەوە ئەمە هەنێک ئەم خاڵانە بیخوێننەوە خۆتان ئەمە وەکو داخلیشە وەکو نۆتە ئەو سەحانە کە دراوە لەمانە داخلە بیخوێنن گرنگە باشە ئەگەر پرسیار و شتان هەبوو بە لایڤێک ئەکەینەوە لە ڕێگەی گوگڵ میتەوە ئەتوانین زیاتر باسی بکەین باشە ئێمە ئەوە بەشی یەکەمی محاضەرەکە تەواو بوو هۆرمۆن ئۆف ئیندۆکراین پەنکریاس ئەمە ئەیکەینە بەشی دووی محاضەرەکەمان ئەوە بەشی یەکی تەواو بوو ئێستا کۆتایی بە ڤیدۆکە تێرین یانی پارتی دوو بە چی دەست پێیەکەین بە هۆرمۆن ئۆف ئیندۆکراین پەنکریاس هەر شاد بن